پێشمەرگە دێرینەکانی حزبی شیوعی کوردستان لە سنووری گەرمیان مێژووی هاوڕێی کۆچکردو عزیز محەممەد سکرتێری پێشووی حزبی شیوعی عێراقی لە سەرکردایەتی کردنی حزبدا بە مێژوویەکی پرشنگدار پێناز دەکەن. لای خۆشیەوە هاوڕێیەکی کۆمەڵی ئافرەتان کە لە سەردەمی شاخدا ئەندامی کۆمەڵەکە بووە باسەوە دەکا کە هاوڕێی کۆچکردو عزیز محەممەد هەمیشە پشتگیری ئەوانی کردووە وەک نیوەی کۆمەڵگا. و مێژووی هاوڕێی عزیز مێژوویەکی پرشنگدارە، پڕ لە سەروەریە، چی لە کات ژیانی و چی لە کۆچکردنشی هەموو ئەمانە سەروەریە. بەڵام ئەوەی هاوڕێی عزیز گێڕایەتی و بینێتی یعنی زۆر نمونەیەکی کەمەکەم زۆر کەمە. شەڕی براکوژی شەڕێکی تابلی سەخت بوو، تاڵ بوو، ئەلەو کاتە ماڵوێرانی کورد بوو، چونکە دەستی ئێران، دەستی تورکیا، دەستی بەغا، دەستی خراپی بینی بە تایبەتی حیزبی بەعز کە مابوو. بەڵام هاوڕێی عزیز توانیەی ئەو دوو حیزبە بگەێنێت یەک دوای ئەو هەموو شەڕ و کوشتارە. هاوڕێی عزیز ئەو پیاوە بووە لە سەرەتای قیادەکردنی لەنا ئەو حیزبە بۆ دەقیادی ئەو حیزبە نەبووە پیاوی هیچ وڵاتێک نەبووە پیاوی هیچ لایەنێک ڕۆژە کە لە ڕۆژان ئێمە بات وەک حزبمە بەسم ئێمە بچینە من غەڵەتێکە بە قیادی ئەو هەموو حزب و لایەنەکان توانیوانە کردویانە ئەمسەر ئەوسەر بەڵام ئەو پیاوە خۆڕاگری لەسەر پای خۆی وەساوە توانیت قیادی بە ئەو قیادی ئەو حزبە نەبواتە من هیچ غەڵەتێکە. هاوڕێی عزیز تەنها خسارەتە بوو بۆ ئێمە وەک شوعەکان ئەتوانم خسارەت بوو هەموو کوردستان بۆ هەموو لایەن و حزبەکان. یەکەم ڕێکخراوی ئافرەتان لە عراق کۆمەڵی ئافرەتان بێدامەزریەوە پاڵپشتی هاوڕێی عزیز و هاوڕێیان و چەند هاوڕێیەکی ئافرەت و هەتا دواهەناسەی پاڵپشتی ئافرەتانی کردە بۆ یەکسانی خۆشببختی بۆ پاراستنی دایک و منداڵ بۆ یەکسانی بۆ هەموو شتێک حزب شیوعی و هاوڕێی تایبەتی هاوڕێی عزیز پاڵپشتی ئێمە و ئافرەتان هەموو ئافرەتانی عێراق و کوردستان بێ لە سەردەمی شاخ و لە هەموو کاتێکە پاڵپشتیمانی کردە و دیفاعی کردە و جێگەی شانازی و سەربەرزی ئێمە بیە. بەڕاستی ینی هاوڕێی عزیز نەمانی هاوڕێی عزیز ڕۆیشتنی هاوڕێی عزیز کلێنێکی گەورەی خستە ناو حزب و گەلەکەمان. ئەندامێکی سەرکردایەتی حزبی شیوعی کوردستان باستەوە دەکا کە ئەوەی وەکو شانازیەک بۆ هاوڕێی عزیز و بۆ هەموو شیوعیەکان دەمێنێتەوە. هاوڕێی عزیز محەممەد بە کۆتری ئاشتی ناسرا بوو. هاوڕێی عزیز بە تێکۆشەری ژیا و بە مامۆسایی کۆچی دوایی کرد. هاوڕێی عزیز وڵاتی عێراق لە ساڵی 22 دروست بووە ئەو لە چلەکان ماوەی 2 ساڵ بند کراوە لە پێناو ئەم گەلەیە و تاکو دواڕۆژی ژیانی هاوڕێی عزیز لە تێکۆشان بەردەوام بوو و لە ڕێنماییکردن بەردەوام بوو، لە مامۆستاییکردن بۆ کاری باش وەکو کۆتری ئاشتی بەردەوام بوو و هاوڕێی عزیز مڵکی تەنیا عێراقانی کلی کورسان نەبوو و مڵکی هەموو گەلی عێراق بوو. ئەگەرچی لە دواڕۆژی مانگی ئایاری ساڵی 2017 هاوڕێی عزیز محەممەد حزبەکەی و هاوڕێکانی و هەرێمی کوردستان و عێراقی بەجێهێشت و بۆ یەکجاری کۆچی دوایی کرد، بەڵام هەوڵەکانی ئەو بۆ بەخرارکردنی ئاشتی و ناساندنی ئەو بە کۆتری ئاشتی هەمیشە وەکو مێژوویەکی پڕ لە شانازی بۆ خودی خۆی و شیوعیەکان دەمێنێتەوە. بڕیار محەممەد کەناڵی ڕێگە گەرمیان.